کۆکردنەوە و پاراستنی کەلوپەلا کەلەپوریەکانی کورد بە تایبەت ئەو کەلوپەلانەی کە لە ڕابردوو بەشێک بوونە لە پێویستی ڕۆژانەی هاوڵاتیان خەونی هاوڵاتیەکی ناحەیە حاجیاوایە لە سنووری قەزای پڕانیە کە ساڵانێکە ئەرکی پاراستنی کەلوپەلا کەلەپوریەکانی نەتەوەکەی کردووە بە کاری لە پێشینەی خۆی و بەشێکی گرنگی ژیانی بۆ پاراستنیان تەرخان کردووە. پێخۆش ئاڵم کەنەوەی داهاتوو وەک مەسەلەن بڵێم گەنجەکان ئاشنابن بە کەلتوری باو باپیری خۆیان کە بزان ئەو شتانە چۆن بەکارهاتووە کاتێک ژیان چۆن بووە ئەنی ژیانیان چۆن بەسەر بردووە ئاوە پێم خۆشە هەموو گەنجەکانیش بەو کەلتوری ئاشنابن زیاتر ئینشاڵڵا پەرەی پێدەم کە ئەو شتانە زیاتر کۆکەمەوە حەزم زۆر لێیەتی 25 ساڵە من ممارسە ئەو شتانە دەکەم و بەناسینی شتەکان و دیکەوتم نەک هەر بە هەڕەمەکی بڵێن ئەوەی ئەو قاپەی بن بود ئەوە بڵێن تقریبا 3000 ساڵ پێش ئێستاە بڵێن ئەوە زۆر کۆنا ئەوەی کە سەردەمی ساسانیەکانە بەڵ ئەوانە مێژوگان 100 ساڵە 150 ساڵە 200 ساڵە 50 ساڵە ئاوایە. عوسمان وسوو کە ساڵانێکی زۆرە خەون بۆ دەبینێت لە شوێنێکی لەم جۆرەدا ئەم کەلوپەلانەی ساڵانێکە پاراستنی نمایشیان بکە دوازار لەلایەن بنکەی حاجیاوی ڕێکخراوی ئازادی لاوانەوە لەم شوێنەدا کەلوپەلا کەلەپوریەکانی کۆکردنەوە و ئامانجیش لەم کارەوەیە ڕۆژانە هاوڵاتیان و بە تایبەتنەوەی نوێ ئاشنابێت بە فەرهەنگی نەتەوەکەی و لەو ڕێگەیەشەوە بەڕوونی لەوە تێبگات لە ڕابردوو ژیان چۆن بوو و نەوەکانی ڕابردوو چۆن ئەرکەکانی ڕۆژانەیان جێبەجێ کردووە. ئێمەش ئەو ڕێکخراوی ئازادی لاوانە پێویستمان زانی کە ئەم کەلوپەلانە هەم بپارێزرێن و هەم نیشان بدرێن لە شارەکەمان خۆشبەختانە ئەمە ئەو کەلوپەلانەمان بەڕاستی ئەمڕۆ گواستەوە بۆ ئەم بارگایی ڕێکخراوەکەی خۆمان کە لێرە شوێنێکمان بۆ دەستشان کرد ئەم کەلوپەلانە هەم دەمێنەوە بەڕاستی وەکو شوێنەوارێک هەم شوێنەکەش بەڕاستی ئێمە لە هەوڵی ئەودا دەرمین کە ئەم شوێنە لە داهاتوودا بناسرێت بە شوێنی کەلەپوری کوردەواری. مێژووی ئەم کەلوپەلانە جۆرا و زۆر و مێژووی بەشێکیشیان دەگەڕێتەوە بۆ چەندین ساڵ بەر لە ئێستا و بۆی زۆری تەمەنیشیانەوە بەشێکی زۆری ئەم کەلوپەلانە ئەگەر لە شوێنی لەم جۆرەدانە پارێزرێن مەترسی لە ناوچوونیان لەسەر و گرنگی ئەم کەلوپەلانەش ئەوەیە کە تەنها پەیوەست نین بە بەشێک یاخود شوێنێکی کوردستانەوە بەڵکو و مێژووی دێرینی نەتەوەیەکن هونە ڕەسوڵ گەلی کوردستان ناحەیە حاجیاوە.